سەرەتا زۆر سپاس بۆ میوانداری کردن و سپاس بۆ ڕێکخستنی ئەو presentation انە، بەڕاستی سوودی دەبێت. ئیمڕۆ ئینشاڵا هەوڵەدەم بابەتێکی کورت و پوخت لەسەر چەند ڕێنماییەک چۆن بتوانین ببین بە توێژەرێکی سەرکەوتوو. زیاتر ئەو ڕێنماییانە بۆ ئەو کەسانن کەوا بڵێ لە سەرەتای قۆناغی ئەوەن بستنە ناو بواری توێژینەوەدا، یعنی مەبەستم بۆ کەسانێک نییە کە بڵێ لەو بوارەدا کاریان کرد بێ پێشتر، چونکە بڵێ لەوانەیە زۆر خاڵی تر هەبێت کە دەبێت ئاماژە پێ بدرێت، بەڵام لێرەدا من تەنها ئاماژە بۆ خاڵانە دەم کە بۆ توێژەرێکە لە سەرەتای قۆناغەکانیدایە چی پێویستە بیکات. پێش ئەوەی دەست پێ بکەین، من چێم؟ ڕەنگە بڵێ هەندێک هاوڕێ هەبێت لە فەیسبوک کە لام هەبێت، لەوانەیە بمناسن. بۆ کەسانی کە نامناسن، بۆ بەڕێزانی کە نامناسن، من دایک بووی شاری سلێمانیم، بەکالۆریۆسمێ لە بەش لە جوگرافی لە زانکۆی سەڵاحەدین، ماستەرم هەیە لە بواری سیستەمی زانیارە جوگرافیەکان و زانستی هەستکردن لە دوورەوە کە remote sensing ە لە زانکۆی لیستەر لە وڵاتی بەریتانیا، دکتۆرام هەیە لە بواری remote sensing و natural resources، واتە دەرامەتی سروشتی، لە وڵاتی هۆڵندا و ئێستاش لە کۆمپانیایەکی کەرتی تایبەت کار دەکەم لە وڵاتی سوید کە کۆمپانیایەکی بواری کشتوکاڵیە. ئەمە بەگشتی دەربارەی خۆم. و من لە چەند گۆڤارێکی زانستی reviewer م کار دەکەم. ئەو ڕوانەی کە لێرە بڵێ ئاماژەم پێداون تەنها ئەوانن کەوا بڵێ من کاریان بۆ دەکەم وەکو خۆبەخش. خۆتان دەزان، لەوانەیە هەندێک لە هاوڕێیان ئاگاداریەوە بن، زۆربەی کاری review کردن، واتە پێداچوونەوەی هەڵسەنگاندنی توێژینەوەکان، بە شێوەیەکی خۆبەخشە، بەڵام لە دوایدا دێمە سەری سوودی ئەم خۆبەخشیە چیەکە ئەم کارە دەکەین. ئەمە بەگشتی دەربارەی من بوو. ئیتر لە دواییدا ئەگەر هەر بەڕێزێک پرسیاری هەبوو یان هەر شتێک لە لای ڕوون نەبوو یان پرسیاری هەبوو، پرسیاری تایبەتی هەبوو، دەتوانن لە کۆتاییدا، بوار هەیە، ئینشاءڵڵا بەپێی کات وەڵامی دەدەینەوە. پێش ئەوەی دەست پێ بکەین، دەمەوێ وەکو لە پێشتر ئاماژەم پێدا، ئەو comment انە یاخود ئەو ئامۆژگاریانەی کە لێرەدا هەیە تەنها بۆ ئەو کەسانن کەوا لە سەرەتای قۆناغی ئەوەن ببن بە توێژەر. هەروەها زۆر گرنگە بیزانن ئەوە تەنها بڵێ لەوانەیە بەشێکی بۆچوونی خۆم بێت، بۆیە زۆر گرنگە لەسەر تۆی توێژەر لەگەڵ خەڵکانی تریش گفتوگۆ بکەیت بۆی کە بیروڕا و ئایدی ئەوانیش وەرگریت، بەکۆکردنەوەی هەمویان بتانی خۆت دروست بکەیت. واتە مەرج نییە ئەوەی کە من لێرە دەیڵێم 100% ڕاست بێت یاخود 100% تۆ پەیڕەوی بکەیت بۆی ببێت توێژەرێکی سەرکەوتوو. لێرەدا دەمەوێت ئاماژە بۆ بکەم کە بە شێوەیەکی زۆر کورت و پوخت شەش خاڵی زۆر گرنگ هەیە لەسەرمان وەکو توێژەر کە بمانەوێت بچینە ناو بواری توێژینەوە، لەسەرمان جێبەجێی بکەین یاخود هەوڵی بۆ بدەین. لە هەر هەمووی گرنگتر ئەوەیە کە تۆ ئامانجەکەت دیار بێت، لەسەر چ ئامانجێک کار دەکەیت و هەروە چۆن ئەو ئامانجت update دەکەیت، واتە چۆن ئامانجت نوێ دەکەیتەوە. دێن ئینشەڵا یەک یەک باسی دەکەین. خاڵی دووەمیان ئەوەیە کە پێویستە بەردەوام هەوڵی بۆ بدەیت، کە واتە کارکردنی بەردەوام و ماندووبوونی دەوێت. social network زۆر زۆر گرنگە لە بواری research کە بوویتە researcher. هەروەها شەرم نەکەیت بیتە دەرەوە لەو چوارچێوەی کە خۆت کاری تێدا دەکەیت. خاڵی کۆت بڵێ خاڵی پێش کۆتایش بەرزکردنەوەی توانستی نووسینت لە ڕووی ئینگلیزیەوە بوون بۆ زمانی کە پێی دەنووسیت. زیاتر بڵێ ئێمە لە بواری international کە بنووسین، بە زمانی ئینگلیزی بینووسین، ئەو کاتە پێویستمان بۆ skill ە هەیە بەرزیکەینەوە. هەروەها لە کۆتاییشدا ئەبێ ئێمە کراوە بین بۆ ئەوەی کەەوە ئەگەر ڕەخنە هەبێت لە بەرامبەرەکانمان لەسەر کارانەی کە دەیکەین، بە ئامانجی ئەوەی کەوا بەرەو پێش بچین، قبولی بکەین و هەروەها کراوە بین بۆ ئەوەی کە توێژینەوە ئەنجام بدەین بە شێوەی گروپ. ئێستا دێن یەک بێک باسی ئەو خاڵانە دەکەین بە شێوەیەکی کورت و پوخت و هەروەک ئاماژەم پێدا، لە کۆتاییدا ئەگەر هەر بەڕێزێک بۆ نەخاڵی زیاتری هەبوو، پرسیاری هەبوو لەسەر خاڵێکی دیاریکراو، دەتوانین گفتوگۆی بکەین. خاڵی یەکەم کە زۆر زۆر گرنگە بەلای منەوە وەکو توێژەر ئەوەیە کە تۆ ئامانجەکەت دیار بێت. مەبەستم چیە لەوەی کە ئامانجەکەت دیار بێت؟ بە تایبەت لە بڵێ لە وڵاتی خۆمان کاتێک ئێمە دەچینە هەوڵ دەدەین توێژینەوەیەک بکەین، زیاترین کات هەوڵ دەدەین تەنها بۆ ئەوەی کەوا بڵێ publication ێکمان هەبێت. بۆ نمونە لە دکتۆرایەکە داوایان لێ کردووی، لە ماستەر داوایان لێ کردی توێژینەوەیەکت هەبێت بۆی کە بتوانیت بڕوانامەکەت بەدەست بێنیت. واتە ئامانجەکەی ئێمە زۆر کات زۆر سادە و ساکارە و یعنی شتێک نییە بۆی بتوانین خۆمانی پێ. دروست بکەین لە داهاتوو. ئەگەر هاتو ئێمە ئامانجەکانی خۆمان دیاری بکەین، بۆ نمونە تۆ لە بواری، با من بێمەسە بوارەکەی خۆم، لەوانەیە زیاتر بتوانم قسەی پێ بکەم. من لە بواری جوگرافیا، بۆ نمونە لە بواری جوگرافیا من ئەگەر ئیش بکەم، ئەگەر بێت و بەردەوام خوێندنەوەم هەبێت یاخود بەردەوام لە ناو بوارەکەدا بم، ئەو شتە نوێیانەی کە دێنە ناو بواری جوگرافیەوە یان لەو بوارەی کە من ئیشی لەسەر دەکەم زوو زوو بۆن بە بگات بە من و بتوانم پێیان بگەم، ئەوە من دەتوانم ئەو ئامانجەی خۆم بەپێی ئەو بوارە نوێیانە update کەمەوە. بە نوێ کردنەوەی update ەکان چی دروست دەبێت؟ تۆ دانابڕێیت لە بڵێ لەو گروپە توێژەرەی کە لە هەمان بوار کار دەکەن، چونکە بەڕاستی ئەوەی کە من دەیبینم لە لای خۆمان گەورەترین کێشە ئەوەیە ئێمە زۆر جار لەسەر ئەو بابەتانە دەنووسین کە پێشتر یان زۆر پێشتر لە ئێمە خەڵکانێکی زۆر توێژنیوان لەسەر کردووە. ئێمە دەین بەرگەشتری ئەدەینەوە بەری و لەسەر منطقی خۆمان تەطبیقی دەکەین، یاخود هەمان بابەت دێن بە شێوەیەشتر دای دەڕێژینەوە و توێژینەوەیەکی پێ بڵاو دەکەینەوە. ئەمە نامانگەێنێت بە هیچ. بەڕاستی ئەگەر بمانەوێت ببین بە توێژەری سەرکەوتوو، بە هیچ جۆرێک ئەم شێوە کارکردنە نامانگەێنێت بە هیچ. بۆیە پێویستە ئێمە هەموو کاتێک ئامانجە ئەو ئامانجەی کە هەمانە و ئامانجەی کە دەمانەوێت کاری لەسەر بکەین update ی کەین بەپێی نوێترین ئەو بوارانەی کەوا ئەو بابەتانی کەوا لە بوارەکەی تۆدا دێنەکایەوە. ئەمەش بە خوێندنەوە و بە چاودێریکردن. ئینشەڵا لە سلایدەکانی داهاتوو ئاماژە بەوەش دەدەین چۆن دەتوانین update بین لەسەر ئەو بوارەدا. خاڵێشتر زۆر زۆر گرنگە، خوێندنەوەی بەردەوام. خوێندنەوەی بەردەوام لە ئێستادا زۆر زۆر ئاسانە بەڕاستی. یعنی پێشتر لەوانەیە ئەوانەی پێش ئێمە کە توێژینەوەیان کردبێت کاتێکی زۆر زۆریان بە خوێندنەوەی کتێب و بۆ نمونە چەندین مانگ ڕاوەستا بن تا کتێبێکیان دەستکەوت بێت. ئێستا هەمووی لە ڕێگەی ئۆنلاینەوە ئەتوانیت توێژینەوەکە دوێنێ دەرچووە ئیمڕۆ ئەتوانیت بیخوێنیتەوە. توێژینەوەکە بڵێ جارێ publish نەبوو ئەتوانی abstract ەکەی بخوێنیتەوە. مەبەستم ئەوەیە کە لە ڕێگەی خوێندنەوەی بەردەوام literature ئەتوانی تۆ بە شێوەیەکی، چۆن بڵم، بە شێوەیەکی زۆر فراوان کۆنتترۆلی هەموو ئەو بوارانە بکەیتەوە، هەموو ئەو بابەتانە بکەیتەوە لە بوارەکەی خۆتدا هەن. لێرەدا خەڵک زۆر زۆر گرنگە ئاماژەی پێ بدەم. لە زۆربەی بەشە علمیەکان کە بە تایبەت لە وڵاتی خۆمان، لەبەرەوەی ئێمە مختبراتمان نییە، وەخت تاقیگەمان نییە، لە زۆربەی ئەو بەشە علمیانە ئێمە بڵێ قوتابی دەستەوەستان دەوەستێت. لەبەرەوەی بۆ نمونە لەوانەیە قوتابیەکە توانای هەبێت، بەڵام لە هەمان کاتدا لەبەرەوەی کە ئێمە تاقیگەمان نییە ناتوانێت ئەو توێژنوانی کە لە دەرەوە دەکرێت بۆ نمونە هاوشێوەکەی بکات لە لای خۆمان. بەڵام من لێرە یەک ئامۆژگاریم هەیە کە زۆر زۆر گرنگە، بە تایبەت بۆ کەسانێک کە دێنە ناو بواری researcher ەوە بیانەوێت دەست پێ بکەن، ئەویش ئەوەیە زیاتر هەوڵ بدەن لە سەرەتای نووسینیان paper ی review بنووسن، واتە review ی بابەتێک بکەنەوە. بە review کردنی بابەتێکە کە بتوانی publication ێک هەبێت، review ی بابەتێکت کردبێتەوە، کە وابزانم پێشتریش لەم گروپە ئەگەر هەڵە نەبم بابەتێک لەسەر ئەو چۆن paper ی review دەنووسی دانراوە، کە زۆر زۆر گرنگە بەڕاستی. تۆ سوودێکی زۆر زۆر دەبینیت. یەک لە سوودەکان ئەوەیەکەوە هەمیشە paper ی review پێویستی بە تاقیگە نییە، لەبەرەوەی تۆ دەی بەس review ی ئەو باب ئەو کەسانە دەکەیتەوە، ئەو publication ان دەکەیتەوە کە خەڵکانی پێش تۆ دایانناوە. بەڵام دەگەرتەوە سەر توانای تۆ، چۆن تۆ پۆلینیان دەکەیت، چۆن تۆ دایان ڕێژی، ئامانجەکانت چۆن دیاری دەکەیت لە paper ەکە. ئەمە یەکێ لە خاڵەکان ئەوەیە کە تۆ ئەو سوودت پێدەگات. تۆ لە هەمان کات دەتوانی publication ت هەبێت و پێویستت بە تاقیگە نابێت، یاخود پێویست بۆ شتانە نابێت کە لای خۆمان فراهەم نییە. خاڵێکشتیش زۆر زۆر گرنگە لە paper، کە paper ئەگەر review paper بێت، ئەوەیە کە هەمیشە citation ی زۆرە. تۆ گەر citation ت زۆر بوو دەیتە ناو بوارەکەوە. بۆ نمونە ئەگەر تۆ paper ێکت نووسی لەسەر بوارێکی تایبەت، review ی بوارێکت کردبێتەوە، یەکەم paper یشتە، هەر تۆ کە داتنا لەسەر ResearchGate بێت، Google Scholar بێت، هەر کە تۆ publish ت کرد خەڵکی تر کە پێیان زانێت کە citation ت هەبوو، ئیتر خۆت دەچیتە ناو بابەتەکەوە، ئیمێڵت بۆ دێت، contact ت بۆ دێت، داوایشت لێ دەکەن، واتە تۆ دەرگایشی فراوان لە خۆت دەکەیتەوە. بۆیە من ئامۆژگاریم ئەوەیە ئەگەر تۆ لە بوارێکی زانستی کار دەکەیت، لە وڵاتی خۆمان تاقیگەت نییە، یاخود بۆ نمونە زۆر زار field data دەوێت، یاخود کۆکردنەوەی sample دەوێت، لە باتی ئەوەی کەوا دەستەوەستان بوەستیت و بچی شتێکی تەقلیدی بکەی، باشترین شت ئەوەیە بچی review paper بکەیت، لەبەرەوەی کە هەم citation زۆر دەبێت، هەمیش ئەتوانیت network ێکی زۆر زۆر گەورە بۆ خۆت دروست بکەیت. یەکێکتر لە خاڵەکان، ئەمەشە پەیوەندی بە network ەوە هەیە، بریتە لە چۆن دەتوانیت social network دروستکەیت لە ڕووی زانستیەوە، لە ڕووی ئەکادیمیەوە. ئەمە زۆر زۆر ئاسانە بەڕاستی. لەوانەیە لای خۆمان تا ڕادەیەک، بۆ نمونە لەم ساڵی لانی لەم 2 ساڵی دواییدا بەهۆی قەیرانی دارایی و. کۆرۆنایە کە هاتووە بڵێ لەم ساڵدا لەوانەیە تۆزێک ڕاوەستا بێت، بەڵام پێشتر وەکو ئاگادار بووم قوتابێکی زۆر بۆ نمونە بۆ کۆنفرانسەکان دەچووە تورکیا، دەچووە وڵاتانی تر، بۆ نمونە قوبرس بوو، ئێران بوو. هەرچەندە بڵێ ئەمە بە تەواوەتی کراوانی international نیە، بەڵام زۆر زۆر باشە تۆ توانی network دروستکەی. ئەوە یەکێک لە شێوەکانی دروستکردنی network ە کە تۆ بچی بە presentation بێت، تەنها بە بەشدار بوو بێت، بچی لەو network لەو کۆنفرانسانە دانیشی، لەو symposium انە دانیشی، کە دەتوانیت contact بکەیت لەگەڵ ئەو کەسانی کەوا بۆ نمونە leader ن لە بوارەکەی تۆدا. چونکە زۆر جار دەبینی پرۆفیسۆرێکە ناوبانگی زۆر زۆر هەیە دێت لە کۆنفرانسەکە بەشدار دەبێت، تۆ دەتوانیت بچی خۆتی لێ نزیک بکەیتەوە، contact ی لێ وەرگریت، قسەی لەگەڵ بکەیت. ئەمانە زۆر زۆر دەور دەبینێت. و یەکێکی تر لە بوارەکانی تر کە بتوانین network ی خۆت دروست بکەیت، چونکە بۆ کەسێک کە توێژەری گەنج بێت زۆر زۆر گرنگە تۆ network دروستکەیت لە سەرەتادا، چونکە بە بێ دروستکردنی network تۆ ناتوانیت خۆت بناسێنی، تۆ ناتوانانی بیستە ناو بوارەکەوە. یعنی ئەو network ێک کە لە لای خۆمان هەیە، بۆ نمونە بەس چوار دەورەکە لەوانەیە مامۆستاکەی خۆت بێ، هاوڕەکەی خۆت بێ، کەسێشتر ناسی، لە چوارچێوەیەکی داخراو ئەسڵیتەوە. تۆ ناتوانیت بگەیت بە جیهانی بوون، بگەی بەو کەسانی کە لە بوارەکەی تۆ کار دەکەن لە دەرەوە. بۆ نمونە LinkedIn مان هەیە، ResearchGate مان هەیە، کە من خۆم هەردووشیان زۆر زۆر بەکاردێنم. بە تایبەتی ResearchGate لە بواری publication زۆر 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 گرنگە. من دەمەوێت چەند نمونەیەکتان بۆ باسکەم لەسەر ResearchGate. ResearchGate لەوانەیە زۆر بەتان هەتان بوو بێت، چونکە بێگومان ئەوانەی کە بڵێ ئێستا لێرە گوێبیستمان و لەم presentation ە ئامادەن هەمویان لە بواری ئەکادمی کار دەکەن. ResearchGate زیاتر بڵێ بۆ ئەو کەسانەیەکەوە بڵێ publication یان هەیە، account ێ بۆ خۆ دروست دەکەی لەوێ و publication ەکان یاخود paper ەکان لەوێ submit دەکەی، upload دەکەی. زۆر زۆر گرنگە بەڕاستی. من خۆم شوێنێک بۆ لەو شوێنانێکەوە network ێکی زۆر زۆر چاکم پێ دروست کردووە، خەڵکێکی زۆر زۆر باشم پێناسیوە. هەروەها بڵێ خەڵکە بۆ داوای لێکردووم بۆ نمونە paper ی لەگەڵ بنووسم، خەڵکە بۆ داوای لێکردووم چۆن ئەو کارم کردووە، کۆمپانیا هەبوو پەیوەندی پێوە کردووم، خۆم پەیوەندیم بە خەڵکەوە کردووە، یان بۆ نمونە خەڵکانێک هەبووە. یەکێکتر لە بوارە باشەکانی ResearchGate ئەوەیە زۆر جار بڵێ لای خۆمان هەندێک paper هەیە open access نییە، واتا بێ پارە بدەیت دەست بکەوێت. لە ڕێی ResearchGate ەوە بۆ نمونە author ەکە دای بەزاندووە، بەڵام لەبەر ئەوەی کەوا مافی بڵێ پارێزراوە لەلایەن publisher ەکەوە ناتوانێت ئەوی share ی بکات، بەڵام لە ڕێی ResearchGate ەوە ئەتوانی request ی بکەیت، داوا لە author ەکە بکەیت. بۆ نمونە جاری وایە هەریچی مەنووسە، بەس داوای بکە بۆت دەنێرێت. جاری وایە بۆی بنووسە، دوو خەتی بۆ بنووسە بۆچی دەتەوێت ئەو بەحسەت هەبێت، author ەکە لەگەڵ share دەکات. بۆ لەگەڵ share ەکات؟ لەبەرەوەی ئەو پێویستی بەوەیە کە citation ی هەبێت، ئەو پێویستی بەوەیە کە خەڵک بخوێنێتەوە. بۆیە بەو شێوانی ResearchGate بەڕای من زۆر زۆر گرنگە، بە تایبەت بۆوانە لای خۆمان زۆر جار دەست دەگات بەو paper انێکەوە لە لای خۆمان ناتوانین بە free دەستمان بکەوێت، بەڵام author ەکە یاخود یەکێک لە co-author ەکان دایان بەزاندووە لە ResearchGate، ئەتوانی داوایان لێ بکەیت بۆ share دەکەن. من خۆم چەندین جار داوام لە خەڵک کردو و هەروەها paper ی خۆشم بۆ خەڵک ناردووە بە هەمان شێوە. یعنی LinkedIn یشمان هەیە. LinkedIn زیاتر بەڕاستی دەتوانم بڵێم بۆ یەک تۆز advanced ە، لانی ئەو کەسانی کە paper یان هەیە و لە دوای ئیش دەگەڕێن، زیاتر بۆ بواری بزنس و ئەو شتانەیە، بەڵام هەم لە ڕووی ئەکادیمیشەوە لینکی هەیە، یاخود زۆر جار بە دوای کاری ئەکادیمی دەگەڕی، دەتوانین لە ڕێی LinkedIn ەوە ئەو کارە بکەیت. بەس من ئامۆژگاریم بۆ ئەوانەیە ئەوەی کە ResearchGate ی نییە، وەڕاستی ResearchGate زۆر زۆر بەڕای من زۆر زۆر سوودی هەیە لەو بوارانەی کە باسم کرد. پاشان خاڵێکی زۆر زۆر گرنگە کە لێرە ئاماژەی پێ بدەین. زۆر جار هەموو کەسێک ئەوەی هەیە، ینی شتێک هەیە ئەوە نییە بڵێ من هەم بێ و تۆ نەت بێ. توێژەری نوێیە کە تازە دەست بە نووسین دەکات زۆر جار دەترسێت بچێت بۆ نمونە لەگەڵ خەڵکانێکی دەرەوە پەیوەندی بکات، contact بکات، یاخود لەگەڵ هەمیشە هەوڵەدان لەگەڵ برادرە زۆر نزیکەکانی، بۆ نمونە برادێکی خۆی هەیە، ماستەری هەیە، یان مامۆستایەکی خۆی هەیە، دکتۆرای هەیە، بەحسەکەی لەگەڵ دەنووسێت. بەڕای من ئەتوانن لەو قاوغە بێنە دەرەوە. ئەگەر لەو قاوغە چۆن دەتوانی بیتە دەرەوە؟ با من ڕێگەیەکتان پێ بڵێم. زۆر جار زۆربەی ئەو journal انە زۆر جار داوای reviewer دەکەن، داوای کەسێک دەکەن هەڵسەنگاندنی زانستی بۆ توێژینەوەکانیان بکات. وەکو پێم گوتن، ئاماژەم پێدا، خۆبەخشە، کارێکی خۆبەخشە، بەڵام ئەگەر بێت و تۆ reviewer بی لە هەندێک journal، مەرج نییە با بیدایەت سەرەتا لە هەندێک journal ی زۆر لاوازەوە دەست بکەیت، زۆر زۆر ئاساییە. بەڵام تۆ ئەگەر ببیتە reviewer بۆ هەندێک journal، بۆ نمونە چۆنیش دەبیتە reviewer؟ ببورم، پێش ئەوەی کە بچمە سەر سوودەکانی reviewer، چۆن دەبیتە reviewer؟ بۆ نمونە بۆی کە لە قاوغی خۆت بیتە دەرەوە، ئەو شەرمە بشکێنی. لەو journal انە بە تایبەت لە open access ەکان ئەڵێ زۆربەی کات option ێک هەیە ئەڵێ ببە بە ئەندام لە تیمی هەڵسەنگێنەری زانستیمان. پرۆفایلی خۆت پڕکەرەوە، accept یان کرد accept یان کرد، accept یان نەکرد تۆ هیچ زەرەر ناکەی بەڕاستی، یعنی هیچ شتێک زیان لە تۆ ناکەوێت، هەوڵی خۆتی بۆ بدە. زۆر journal یش هەیە وەری دەگرێت، لەبەرئەوەی بەڕاستی زۆر کەم کەس هەیە ئێستا بە free یە ئیشە بکات، یعنی کابرا paper ی submit کردووە بەڵام reviewer نییە بۆی review کاتەوە. بۆیە ئەگەر تۆ ناوت لەو لیستەدا هەبێت تۆ سوودێکی زۆر دەبینیت لەوە، هەم لە ڕێی دروستکردنی network، دوو لە ڕووی ئەوەی کەوا تۆ بۆ نمونە توێژینەوەت بۆ دەنێرن لە هەمان ئەو بابەتێک کە خۆت بڵێ ئیشی لەسەر دەکەیت لە هەر بوارێک بێت، تۆ بە هەمان کات هەموو کاتیش ئاگادار دەبی خەڵک ئێستا لەسەر چی کار دەکات، یاخود ئەو بابەتی کە تۆ هەتا نوێترین بڵێ بابەتیە لەو بوارەی تۆدا کە خەڵک کاری لەسەر دەکانی، تۆ هەمیشە ئاگاداری ئەو شتە دەبیت و هەروان network ت دەبێت. ینی بۆ نمونە associate editor کە paper ت بۆ دەنێرێت دەزانێت تۆ بۆ نمونە کەسێکی paper ەکە review دەکەی لە کاتێکی باشدا، یاخود بۆ نمونە کەسێکی چالاکی هەموو کاتێک ئەو paper انەی کە بۆت دەنێرن accept ی دەکەیت و لە کاتی خۆی دەیگەڕێنیتەوە، تۆ هەموو کاتێک shortlist کراوی لەلای ئەو associate editor ە کە paper هات تۆ لە پێشەوەی بۆ تۆ دەنێرن. یعنی بەو شێوەیە تۆ ئەتوانی لەو قاوغەی خۆت بیتە دەرەوە. مەرج نییە با تۆ بۆ نمونە پەی publication ت نەبێ، بەڵام تۆ دکتۆرات هەیە، دکتۆرات تەواو کردووە لە کوردستان، حەزەکەی زۆر paper ت هەبێ بەڵام تواناکەت ئەوە نییە بڵێ ئێستا هەت بێ، دێم چی دەکەم؟ دەگەڕێم لەو journal انەی کە لە بوارەکانی خۆم بابەت بڵاو دەکەنەوە سەیری دەکەم چ journal ێک داوای reviewer دەکات، نەک داوا دەکات، زۆربەی زۆریان option یان هەیە دەڵێ join our reviewer team. لەوێ فۆرمێک دادەبەزێت، ناوی خۆت دەنووسی، لە چ بوارێک کار دەکەیت و دەینێری. ئیتر accept ی کرد accept ی نەکرد، وەک گوتم تۆ زیان هیچ زەرەر لە تۆ ناکەوێت. ئەمە یەک لەو ڕێگانەیە کەوا تۆ لەو قاوغە یاخود لەو چوارچێوە داخلیەی خۆت دێیتە دەرەوە، ئەو شەرمەت دەشکێ. وەکو گوتم با paper ی یەکەمت بۆ دەنێرن با بە شێوەیەکی خراپ review کەی، هیچ شتێک لە چونکە هەموو کەسێک بە سەرەتا بە قۆناغدا دەڕوات، ئەوە نییە بڵێ ئیلا بێت perfect review کەم. paper هەبووە review مان کردووە، خۆم paper هەبووە review م کردووە زۆر خراپ review م کردووە، paper یش هەبووە زۆر باش review م کردووە. یعنی مەبەستم لەوە دێت هەموو کەسێک دەبێ هەڵە بکات، بەڵام ئەگەر تۆ هیچ هەنگاو نەنێیت و هەر لە چواردەورەکەی خۆت بسوڕێتەوە، وەکو گوتم یعنی ناتوانانی ببیت توێژەرێکی سەرکەوتوو. ئەمە یەکێک لە خاڵە زۆر زۆر گرنگەکانە، ئەڵێ improve your writing skills. ئەگەر بمانەوێت بە ئینگلیزی بنووسین، بەڕاستی یەکێک لە هەرە کێشە گەورەکان کە بڵێ دووچا بڵێ ڕوبەڕووی هەمومان دەبێتەوە بە خۆشمەوە ئەوەیە کەوا بڵێ لە ڕووی quality نووسینی زمانی ئینگلیزیمان ئەوە نییە زۆر جار لە journal ە باشەکان بتوانین paper ی لێ بڵاوکەینەوە. و زۆر کاتیش یەکێک لە هۆکارە هەرە ئەساسیەکان بۆ reject کردنی paper ئەوەیە کەوا ئێمە لە ستایلی نووسینمان خراپە. ما ئامۆژگاری من بۆ ئەو چارەسەری ئەو بابەتە چییە؟ تۆ ئەگەر هاتوو بۆ نمونە writing skill ت هەبێت بەڵام ئەو quality ە باشەی نەبێت، پێش ئەوەی بینێریت بۆ journal، پێش ئەوەی paper ەکەت submit کەی بۆ journal، بینێرە proofreading. Proofreading ئێستا زۆر زۆر بووە، هەر هەمووشی ئۆنلاینە. من خۆم لە 2011ەوە بڵێ بڵێ ماستەرم نووسیوە و دکتۆرا و paper م زۆرە، هەموو paper ێکم کە ناردبێتم ناردومە بۆ proofreading، حتا ئەگەر خۆم 100% لێ یعنی بڵێ زەمان بووم کە هیچ کێشەم نییە، بەڵام هەر ناردومە بۆ proofreading، لەبەرەوەی کەوا زۆر زۆر ئەساسە. تۆ کە paper ەکە submit دەکەی یەکەم جار دەچێت بۆ چێوە؟ دەچێت associate editor، یعنی یەک scan ی سریعی دەکات هەر بزانێت بۆ نمونە ستایلی ئینگلیزیەکەت خراپە، حتا content ەکەی تا ناوەڕۆکی بابەتەکەت زۆر گرنگ بێت، یەکسەر بۆ دەنێرێتەوە reject ی دەکات. بۆیە تۆ ئەگەر بتەوێت paper بڵاوکەیتەوە هەمیشە هەوڵ بدە، بۆ نمونە سێ کەسن چوار کەسن paper ێکتان نووسیوە، لەوانەیە 25 دلار 30 دلارتان بکەوێت، دەینێریتە proofreading ی بە 150 دلار، حەوت بۆ review دەکاتەوە بە جوانی. ئەو وەختە quality paper ەکەت ئەگەر هاتوو content ەکەشی ئەو شێوەیە نەبێت بەڵام quality ئینگلیزیەکەی باشتر دەبێت. بۆیە ئەمە یەکێک لەو بڵێ لەو خاڵە گرنگانەیە کە تۆ ئەگەر بتەوێت paper بکەویت لە سەرەتای نووسین بێت دەبێت بیری لێ بکەیتەوە. ئەمەی کۆتاییشمان بریتە لە چی؟ ئەوەیە کەوا تۆ کەسێکی کراوە بیت بۆ ئەوەی کەوا ئەگەر هاتوو ڕەخنەت ئاراستە کرا لەو بوارێک کە خۆت توێژینەوەی تێدا دەکەیت، یاخود کەسێک بڵێ ئامۆژگاری کردێ بێ کراوە بیت، نابێت هەمیشە ئەوە بڵێ من دەیزانم یاخود من expert م لەو field ە. و یەکێک لە خاڵە گرنگەکانی تر لێرە دەمەوێت ئاماژەی پێ بدەم کە بەڕاستی زیاتر ستایلی لای خۆمانە، لە ئەگەر بتەوێت publication ت هەبێت لە دەرەوە، بەڕای من قەت هەوڵ مەدە، هەرگیز هەوڵ مەدە بە تەنیا paper submit کەی بۆ هیچ journal ێک، ئیلا ئەگەر هاتوو paper ەکەت زۆر زۆر perfect بێت. یاخود بابەتێکت نووسی بێت، یعنی توانم بڵێم داهێنانت تیا کردبێت، داهێنانت یا novelty ەکەی زۆر زۆر بەرز بێت. لەبەرەوەی کەوا بۆ لەبەرەوەی کەوا تۆ کە paper ت نارد بۆ journal، چوار کەسی تایە، لەو چوار کەسە هەر چواریان پرۆفایلی جیایان هەیە، هەر چواریان هەر یەکەیەکیان value ێکی تایبەت ئەدەن بە paper ەکەت، editor بە چاوێشتر سەیری دەکات. بەڵام ئەگەر یەک کەس نووسی بێت و ستایلەکەی و content ەکەی لاواز بێت، یەکسەر direct بۆ دەنێرێتەوە، direct بۆ دەنێرێتەوە. من خۆم ئەو بەسەر خۆم داهاتوە، بۆ نمونە paper م ناردووە، خۆم و چەند هاوڕێیەکم direct reject یان کردو، چکە پرۆفایلمان بەخوت نەبوو. paper م ناردوو، خۆم و بڵێ supervisor یاخود پرۆفیسۆری ئەوەی کە بڵێ سەرپەرشتیاری دکتۆراکەی کردوم و چەند کەسێکی تر، هەمان content ناردومە، لەبەرەوەی ناوی ئەوانی تێدا و بە چاوێشتر سەیریان کردووە. بۆیە وا مەزانن بۆ نمونە کە لەو journal انە هەمووی ئاستی ئەکادیمیان perfect ە و ئیلا سەیری content ی ئەکادیمیەکان. نەخێن، چەندین بابەت هەیە کە paper دەنێریت، بە فلتەری یەکەمدا تۆ دەتوانیت ها دەڵێ هاکی مێشکی associated editor بکەیت، ئەو کەسەی بڵێ نا سەر نووسەری گۆڤارەکە، ئەو کەسێک کە بڵێ توێژینەوەکەی تۆی دەگەوێتە دەست و دەینێرێت بۆ reviewer. ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی. یعنی وەک پێم گوتم، هەرگیز هەوڵ مەدەن paper submit کەن بە یەک author، بە دوو author، بە سێ author زۆر زۆر گرنگە. و ئەگەر هەر سێکشتان بۆ نمونە سێ کەسیش بن، هەوڵ دەن ئەوەی پەیوەندی هەبێت کە سێ کەس ئیشی کردن. مەبەستم ئەوە نییە، مەبەستم ئەوەیە، بگرن، ئەوە نییە تەنها یەک کەس هەموو شتەکانی نووسی بێت، تۆ بڵێ دەی قەیناکەوە مامۆستای خۆمە با ناوی تێ بکەم، یان ئەوە برادری خۆمە با ناوی تێکەم. ئەگەر ئەوە بکەی شتێکی زۆر ئاساییە، تەنانەت ئەوە لە ئەوروپا شەیە ئەو شتە. یعنی تۆ زۆر جار بەحث دەنووسی، توێژینەوە دەنووسی، ناوی مامۆستاکەتی خۆتی تێ دەکەی، زۆر زۆر ئاساییە، مامۆستاکە تر ئاگاش نییە، بەڵام پێش ئەوەی submit ی کەی سەیرێکی بەحسەکەت دەکا. بەڵام ئەگەر ئەوە بکەیت، تۆ ئەزانی چ دەرگایەک بۆ خۆت دەکەیت، ئەو دەرگایە بۆ خۆت دەکەیت. تۆ هەمیشە، ببورن کەوا دەڵێم، وەکو کەسێک لێ دێ مشەخۆر بی، چاوەڕێ دەکەیت، دەڵێ دێ من توێژینەوەیەکم نووسی، ناوی فلان کە برادرم تێکرد، بە ئەویش ناوی منی تێکات. یعنی ئەلێرەدا تۆ وایە لەوانەیە دوو publication ت هەبێ، یەکێک خۆت دەینووسی، یەکێک برادەرەکەت بۆ تۆ دەنووسێت، دەبێتە دوو. بەڵام لە ڕووی ئەکادیمیەوە تواناکانی خۆت هی ئەو دوو paper ە نییە، لەبەرەوەی تۆ یەک دانەت نووسیوە. بۆیە وەکو گوتم، هەمیشە هەوڵدەن بە گروپ ئیش بکەن، ئەوە زۆر زۆر گرنگە. ینی ناردنی paper بە یەک author بۆ journal، بە تایبەت لە بوارە زانستیەکاندا، وەکو گوتم، ئیلا ئەگەر novelty ەکەی زۆر زۆر بەرز بێت ئینجا بینن، ئەگەر نا بەڕای من شتێکی زۆر زۆر هەڵەیە. ئەمە بە کورتی هەموو بابەتەکانم باس کرد. ئەگەر هەر پرسیارێکتان هەبوو، ئێستا بە خۆشحاڵیەوە بە پێی توانە دەتوانم وەڵامتان دەمەوە. نەمیست بابەتەکە زۆر درێژکەم، تەنها خاڵە بڵێ سەرەکیەکان، ئەوەی کە خۆم درکم پێ کردووە، و هەر پرسیارێکتان هەبێت دەستم خۆشحاڵیەوە وەڵام دەمەوە. بەڵێ. تۆ دەست خۆش بێ بۆ محازرەکە، ڕاستی بەسوود بوو. دەستی ئێوەش خۆش بێ. هەندێک چۆن دڵم پرسیارمان هەیە، تەبعەن وەکو هین بڵێن پێمان خۆشە ژیانی مەسەلەن کەسانی ئەکادمی بەڕاستی متابعە بکەین، بزانم چۆن چۆن دەژیان ئەو نەفەرانە، چونکە بێگومان کەسێکی ئەکادمی وەکو کەسێکی ئەوە نییە کە مەسەلەن بازاڕی بێت و مەسەلەن کە دێتەوە بەس خەریکی باسکردنی مەوزوعە سیاسەکان و ئەوەی کە لە تەلەڤزیۆنەکان باس دەکرێت. تقریبا مەجلیسەکان هەندێک جیاوازترە بەڕاستی، بێگومان ژیانی ڕۆژانەش هەندێک جیاوازترە. بۆ حتمما مدیریەتێکی تایبەت هەیە لە ناو ژیانی ئەو کەسە ئەکادیمیەدا کە توانیویەتی ئەو سەرکەوتنانە بەدەست بێنێ. جا پێمان لە جەناب ببیستم بزانم چۆنا چۆن مدیریەتی بڵێن ژیانی ڕۆژانی خۆت دەکەی، مثلا سەعات چەند هەڵدەستی، کەی دەخەوی، چەند سەعاتت مثلا بە تەنهایی بەسەر دەبێ، چۆن پێشنیارێک دەکەی بۆ ئێمە توێژەر؟ بڵێ، دەست خۆش بێ، پرسیارێکی زۆر جوان بوو بەڕاستی. من کاک پشدەر کە داوای لێکردم ئەو بابەتە بکەم، گوتی ئەشتوانی لەسەر بۆ نمونە چیرۆکی سەرکەوتنی خۆت. ڕاستی حەزم نەکرد بابەتێک لەسەر ئەو بڵێ presentation ێک بە کاملی لەسەر ئەوە دابنێم، چونکە لەوانەیە بۆ خۆم سەرکەوتن بێ، بەڵام بۆ تۆ خوێنەر یان بیسەر سەرکەوتن نەبێت بەڕاستی. بەڵام من وەکو خۆم یعنی بڵێ باسی خۆم بکەم، من چۆن هاتوومەتە ناو بواری توێژینەوە. بەڕاستی من کاتێک کە دەستم بە ماستەر کرد، ئێستا لەوانەیە لای زۆرتان سەیر بێت، ئینگلیزیم هیچیش نەئەزانی، یعنی یەک وشە ئینگلیزیم نەئەزانی. بۆ ئەوەی کە بیسەلمێنم کە یەک وشە ئینگلیزیم نەئەزانی، ساڵی 2007 2008 لە ئاسیاسێڵ وەرگیرا. ئاسیاسێڵ تازە لقی کردبووە لە شاری هەولێر. باشە، لەوێ مقابلەیان کردین بۆ کار، ڕاستەس ئیش بکەم لەوێ. گوتیان ئینگلیزیەکە چۆنە؟ وتم زۆر باشە. خۆت ئەزانی ئێمە یەکسەر دەڵێین زۆر باشین. وتی زۆر، وتم زۆر باشە. وتی باشە، sales یعنی چی؟ وشەی sales ی لێ پرسیم، بەشی فرۆشتن. وتم واتە کڕین. باشە، یعنی شتەکەم ئەوەم نەدەزانی، یەک وشەم نەدەزانی. بەڵام کە چوومە ناو ماستەرەکە، بۆ من هەموو شتێک نوێ بوو. بەڵێنم بەخۆمدا لەبەرەوەی سەیرم کرد کە شتێک نییە یعنی نەتوانم. خەڵک لە تەنیشت منەوە بڵێ مستەوای زۆر لە منیش بڵێ لە خوارتر بوو، یان خەڵکێکە بوو لە background ی ترەوە هاتبوو زۆر بە ئاسانی تەواوی دەکرد. بەڵێنم بەخۆمدا کە تەواوم کرد، ماستەرەکەم تەواو کرد. بەڵام کە ماستەرم تەواو کرد، چۆن ماستەرم تەواو کرد؟ ئەو بابەتێک کە هەڵم بژارد بابەتێک بوو کە بتوانم لە داهاتوو سوودی لێ ببینم و بالفعل واش بوو. ماستەرەکەم کە تەواو کرد هاتمەوە کوردستان، 2 ساڵ لە کوردستان دەرسم گوتۆتەوە لە زانکۆی سەڵاحەدین. چەندین بڵێ چەندین قوتابیم لەسەر بڵێ لەسەر ئەو بابەتە فێرکرد، لەسەر remote sensing گوانە بۆ بابەتێکی نوێ. بەڕاستی ناڵێم من کردومە، خەڵکی زۆر لە پێش منیش هەبوو، بەڵام بابەتەکە کە کردم بابەتەکە ینی بابەتێکی بازاڕی نوێ بوو کە کردم. دوایی کە چوومە دکتۆرایەکە، لێرە زۆر زۆر گرنگە بەڕاستی، لە دکتۆرایەکە یەکەم ئامۆژگاری سەرپەرشتیارەکەم گوتی تۆ نابێت بابەتێک بکەی لە ماستەرەکە کردبێت، ئەگەر بتەوێت ئەو بابەتە بکەیت تۆ دەبێتە کەسێکی داخراو، هەر لەسەر هەر چواردەوری خۆت لەو بابەتە دەسوڕیتەوە. وتم ئەی چی بکەم؟ بە منی گوت تۆ دەبێت بابەتێک بکەیت، ئیش لەسەر کارێک بابەتێک بکەیت کە دوور بێت لەوەی کە کردوتە، بۆی کە تۆ شتێکی نوێ فێربی و ئەو بابەتەش شتێک بێت کە بڵێ پێویستی بازاڕ بێت. لەسەر بابەتێک کارم کرد، من خۆم وێژەیم تەواو کردو لەسەر بابەتێک تەواوم کرد کە یعنی لای خۆمان زانستی 100% زانستی بوو، بابەتی مێرو بوو، دارستان بوو، remote sensing بوو، فیزیک بوو، ئەوانە بوو. هەرچەندە زۆر زۆر زەحمەتیم کێشا، بەڵام سوپاس بەخوا کە تەواوم کرد. نزیکەی ئێستا بڵێ هەشت publication م هەیە لە هەمان بوار. ئەوە سەبارەت کە چۆن چوومە ناو بابەتی توێژینەوە. ئێستا چۆن بڵێ کاتەکانی خۆم بەسەر دەبم؟ بەڕاستی من ئێستا لە کۆمپانیایەکی کەرتی تایبەت کار دەکەم. بەڕاستی دەمێ ئاماژە پێ بدەم، ینی کەرتی تایبەت زۆر جیایە لەگەڵ ئەکادیمی، بەڵام لە هەمان کاتیش لینکێکم هێشتەوە بۆ ئەکادیمیەکە. لە شەمە و یەکشەمان یاخود بۆ زۆر جارەکە لە کاریش بواری free م هەبێت، بۆ نمونە لەم ساڵ target م داناوە سێ paper publish کەم. یەکێکیانم publish کردووە، یەکێکیان under review ە و یەکێکیان result ی ئامادەیە دەمەوێت بینوسم. target م داناوە، چونکە ئەگەر هاتوو تۆ publication ت هەبوو، ساڵێک هەت بوو، ساڵی دووەم نەت بوو، ساڵی سێم نەت بوو، تۆ ئەسڕیتەوە، تۆ کاڵ دەبیتەوە. بەڵام ئەگەر بەردەوام هەت بوو، ئەو خەڵکی لە چواردەورتە بەردەوام متابعەت دەکات، تۆ دەناسرێی. وەکو پێم گوتی من گۆڵی خۆم هەیە، بۆ نمونە لەڵم لە ساڵێکدا دوو paper م دەبێ هەبێت. مەرج نییە ئەو دوو paper ە هەردووکی لە top journal بێت. با journal ەکان بۆ نمونە journal، ناڵم journal ی خراپ، ناڵم بڕۆ بۆ journal ی fake، بەڵام با journal ەکان بۆ نمونە impact factor یشیان نزم بێت، بەڵام تۆ بەردەوامی لە research کردن. ئەوە بەنسبەت کاتەوە بەڕاستی من هەر کەسێکم بەیان یعنی بڵێ خەوم کەمە، بەگشتی خەوم کەمە، ینی 7 سعات 6 سعات دەخەوم. ئەوانی تر ما باقی ئی کارکردن و زیاتر بەڕاستی زۆر حەزم لە بواری توێژنی، هەر خۆم زۆر زۆر حەزم لە بواری توێژنی. ئەگەر لە بوارەکەی خۆشم ئیش نەکەم، زۆر حەزم لە یەشتی تر بخوێنمەوە، یعنی لە بواری تر بخوێنمەوە. بۆیە وەکو من بەڕاستی لەوانەیە زۆر کەسێ ئێستا گوێی لێ بێ بڵێ ئەوە لە دەرەوەیە، لەوانەیە بۆ ئەو وا ڕێکەوتوێ، بۆ من وا ڕێک ناکەوێت. بەڕەئی من بە پێچەوانەوە، من یەک شت دەڵێم بە پێچەوانەوە. بۆ دەڵێم بە پێچەوانەوە؟ چونکە لە دەرەوە بەڕاستی load ێکی زۆر زۆر لەسەرە. ئەو load ەی لەسەرتە ئەگەر لە دەرەوە بژی load ێکی زۆر لەسەر، ینی جەستەیان زۆر هیلاک دەبیت، ئەو بوارت نابێت. لە لای خۆمان ئەگەر تۆ مامۆستا بی یاخود توێژەر بی لە زانکۆ کار بکەیت، 5-6 ساعت داوامی خۆت دەکەیت و دەیتەوە ماڵەوە. وایە تۆ مەسولیاتی ماڵ و ماڵ لەسەرە، بەڵام کاتی free ت زۆر زۆر زیاترە. بەڵام ئەوەی جیاوازە لای ئێمە لەگەڵ دەرەوە ئەوەیە کەوا تۆ ینی وەسائلەکانت تۆزێک کەمترە. وەک پێم گوتی تاقیقەکە زۆر زۆر دەور دەبینێت، کاری مەدانی داتات زۆر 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 جار کەم ینی دەست دەکەوێت لە بوارەکەی خۆدا. بەڵام وەکو گوتم ئەوەش ڕێگای هەیە، تۆ ئەوەش ڕێگای هەیە بۆی هاکیکەی. مەبەستم ئەوەیە بە شێوەیەشتر کاری لەسەر بکەی. وەکو گوتم review، paper ی review ئەوە زۆر زۆر گرنگە. بەڕاستی وەکو خۆم یەکێک لەو هەڵانەی کە کردومە تا ئێستا paper م نەبووە review بێت بۆ ئەو بابەتێک کە خۆم کاری لەسەر دەکەم و پاش من هاتون نووسیویانە کە یعنی هەر هەشت paper ی منیان cite کردو لەناو ئەو review ەیە. ئەگەر خۆم بمکردای بە شێوەیەشتر دەبوو. مەبەستم تۆ دەتوانیت بەو شێوەیە کار بکەیت. ئینجا بۆیە بڵێ ئەوە بڵێ شێوازی چوونە ناوەی من بوو بۆ بواری ئەکادیمی و تا ئێستاش بەردەوامم و هاوسەنگ تقریبا دەتوانم بڵێم هاوسەنگێکی باشم ڕاگرتووە لە ڕووی ئەو کۆمپانیا تایبەتی کاری لەگەڵ دەکەم و بوارەکەی خۆم بڵێ بەشی توێژینەوە کە بەردەوامم لەگەڵیدا. دکتۆر دەست خۆش بەخوا، بەس هاندەرەکانی ئێوە چییە کە ئێستا جەنابت مەسەلەن ئیش دەکەی لە شوێنێکی غەیری ئەکادیمی، بەس لە هەمان کاتیشدا مەسەلەن لە بواری توێژینەوەدا دانەبڕاوی؟ مەسەلەن ئایا هەدەفت هەیە جاری مەسەلەن لە داهاتوودا دیسان جارێکە بێ ناو بابەتی توێژینەوە یان بێ ناو زانکۆ دەرس بڵێەوە؟ بە تەئکید، پرسیارێکی زۆر زۆر جوان بوو، چونکە زۆر جار لە هەنی هاوڕێیانی خۆشم لە کۆمپانیا زۆر جار لێم دەپرسن، دەڵێن تۆ تازە بڵێ هاتوو لە کۆمپانیا بۆچی؟ منە خەریکی بەحس نووسین یان بۆچی هازەکەی بەحس نووسی؟ بەڕاستی بەڕەئی من چکە بۆ ئێمە بۆ وەکو توێژەر ئێمە و کەسێک نین بۆ نمونە وەستا بین ها بە دەستڕەنجینەکەمان خەڵکمان ناسێ، یان بۆ نمونە دکتۆر بین دوو عملیاتمان کرد یاخود دوو نەخۆشمان چاک کردبێتەوە بۆ خەڵکمان ناسێ. خەڵک بەچی ئێمە دەناسێ؟ بە توێژینەوەکان ئێمە دەناسێ. ئەگەر تۆ هاتوو پرۆفایلی توێژینەوەی خۆت بەقوت کرد، سبەی دووس بێ من لەو کارە بۆ نمونە کێشەیەک دروست دەبێت لام دەبەن، یاخود تۆ نازانی چی ڕوودات، چی دەمێنێتەوە؟ توێژینەوەکانت دەمێنێتەوە. ئەو توێژینەوانە تۆ پرۆفایلی توێژینەوەت بەقوت بێت، تەقدیمی هەر شوێنێکی بکەیت، تۆ لە پێشتری لە خەڵکێکی تر کە توێژینەوەی نەبێت. وایە لەوانەیە ئێستا ئەوەی کە گوێ لێ دەبێت هەمومان گەنجین و بڵێ سەرەتای دەستپێکردنمانە، لەوانەیە خەڵکانێک هەبێت بۆ نمونە بڵێت ئەو با بڵێ کاتێکی زۆری ویستە تا گەشتەوە، بەڵام تۆ ئەگەر ئێستا دەست پێ نەکەی بەیانی درەنگە. مەبەستم ئەوەیە ئەوە شتێک نییە بڵێ من کاتێکی زۆرم پێویست بووە تا گەشتم بەوە، بەکیت هەموو شتێک ماندووبوونی دەوێت. بەڵام ئامانجی من ئەوە بووە کە ئێستاش بەردەوام لە توێژینەوە نووسین ئەوەیە کەوا من پرۆفایلی ئەکادیمی خۆم هەمیشە بە fresh ی بهێڵمەوە، ئەوە نەبێت بەس لە ماوەی دکتۆرایەکەم بەحسم نووسی بێت و تەواوی تر لێ بوومەوە، چونکە بەڕاستی ئەوە دەور دەبینێت. و هەر حەزم کرد ئەکو بڵێ هاندانێک بۆ کەسانێک کە لێرە بڵێ لەگەڵمانن. من لە بڵێ لە دکتۆرایەکەم کە تەواوم کرد توێژینەوەکەم تقریبا سێ مانگ پێش ئێستا لە زانکۆی بێرن لە وڵاتی سویسرا، یەک لە وابزانم بڵێ پرۆفسۆر یاریدەری خۆمان دەکات بەو نامیشنە با بڵێن، کە پەیوەندی پێوە کردم وتی حەزەکەین قسەت لەگەڵ بکەین، پرۆژەیەکمان هەیە، بابەتی دکتۆراکە تۆمان خوێندوێتەوە، ئەگەر بتوانی بەس ڕێنیشاندەرمان بی. ئیتر بەڕاستی تۆ ئیمێڵ شتیان زۆر بۆ دێت، لەگەڵیان دانیشتم و قسەم لەگەڵیان کرد. پرۆژەیەکیان هەبوو، پرۆژەکە ئەوە بوو کە لەسەر هەمان بابەتی کە لە دکتۆراکەی من نووسی بوو ویستیان لە وڵاتی سویسرا بیکەن، بەس وتیان پرۆژەکە بۆ بواری ئەکادیمی نییە، بۆ بواری بزنسە، لەگەڵ چەند کۆمپانیایەک کار دەکەین. وتیان تۆ بەس لەگەڵمان بۆ کوڕی نیشاندە. لەگەڵیان بووم، پرۆژەکەیان submit کرد بۆ بڵێ نازانم بزەبت بە کوردی چی پێ دەڵێن، بەڵام بڵێ دەستگایەکیان هەیە کە fund یان دەکات. fund ەکەشی هاتەوە، سێ ڕۆژ پێش ئێستا fund ی ئەو پرۆژەیەش هاتەوە، پرۆژەکەشیان وەرگرت. مەبەستم لێرە لە چی دێت؟ ئەو بابەتێک کە تۆ وەری دەگریت زۆر زۆر گرنگە بەڕاستی، یعنی شتێک نەبێت تەنها بۆ بەدەستهێنانی بڕوانامە، با ماندووبوونی زۆری پێوە بێت، بەڵام با شتێک بێت کە بزانی لە دەدوا ڕۆژ تۆ بتانی سوودی لێ ببینی. بێگومان هەمووشمان ناتوانین بەو شێوەیانی بۆ نمونە ئەو بابەتی هەڵی دەبژێنین یەکسەر بۆ نمونە کەسێک بێت بڵێ ڕای زۆر گرنگە و یان بچێنەوە بوارەکە، بەڵام بێگومانیش ڕۆڵی خۆی دەبێت لە ئەوەی کە تۆ شتێکی تەقلیدی بکەی یان شتێکی نوێ نوێگەری بکەیت، چونکە تۆ ناردت ئەو باب توێژنەوەی خۆت نارد یاخود خەڵکانی تر توێژنەوەی تویان خوێندەوە، گرنگی بابەتەکەی تویان زانی، خۆیان پەیوەندی پێوە دەکەن. ئەوە نییە تۆ بچی لە دوای ئیش بگەڕێی. بەڵێ. کاک تۆ ببورە هەر تقریبا هەر ئەم پرسیارەکانم کرد، ئینشەڵا لە دوای ئەو پرسیار بوار بوو بە برادەرانی دیکەش دەڕەخسێنین. بەس پێم خۆش بزانم بە پێی ئەزموونی جەنابت هەیە هۆکاری ئەنجام نەدانی توێژینەوە لە هەرێم بۆ نەبوونی ئیمکانیەت یا لاوازی لە سەرپەرشتیکردن یاخود لە کەمتەرخەمی و ناشارەزایی توێژەران دەگەڕێتەوە بە عەقڵ؟ بەڕاستی پرسیارێکی ئاڵۆزە، چونکە لەبەرەوەی لەوانەیە زۆر هۆکار هەبێ بۆ ئەوەی کە ئێمە توێژینەوەمان نییە. دەشتوانم پێویستە شتێکیش بڵێم، ینی ئێستا لەم بەتایبەت لەم ساڵانەی دواییدا دەتوانم بڵێم خەڵکێکی زۆر هەیە دەیبینی توێژینەوە بڵاو دەکاتەوە لە گۆڤاری زۆر زۆر باشیش. پێشتر ئەو شتە نەبووە، بەڵام ئێستا هەیە، کرانەوەیەک تا ڕادەیەک باش کراوە. چەند بەڕای من دەتوانم بڵێم چەند هۆکارێک هەیە. یەک، شێوازە کلاسیکەکەی کە ئێمە لە زانکۆکان دەیخوێنین. من کە قوتابیم لە زانکۆ دەیخوێنم بەس مامۆستاکەی خۆم دەبینم، مامۆستاکەی خۆشم بەس بە کلاسیک خوێندوێتی، دێ داوات لێ دەکا ئەڵێ توێژینەوەی بکەن ماستەرێک بنووسە 200 پەڕ بێ. ئەوە بڵێ بۆ نمونە شێوازێکی کلاسیکە کە هیچ سوودی لێ نابینی. یعنی لەوانەیە سیستەمی زانکۆکە خۆی ڕۆڵ بگیرێت ببینێت و لە هەمان کاتدا کە زانکۆکە ڕێگە نیشاندەرت نەبێت و ئەو کەسەی کە بۆ نمونە منی توێژەر لەوانەیە منیش نەتوانم ئەو توانای خۆم پێش بخەم، ئەوە یەک لی نەکات. یەکێک لە بوارەکانی تر بەڕاستی ئێمە هیچ support ێکی زیمان نییە، یعنی لە وەزارەتی خوێندنی باڵاوە دەتوانم بڵێم هیچ support ێکمان نییە لە ڕووی ئەکادیمیەوە بۆ نووسینی توێژینەوە. یعنی ئەوەی کە دەکرێت بەس قسەی باق و بریقە، لەگەڵ ڕێزمەوە قسەی دەکەم، بۆ لە هەموو لە کامە زانکۆی ئەوروپی دەیگریت، لە کامە زانکۆ دەگریت کە یعنی باسی شەرقی ئەوروپا دەکەم، ئۆکرانیا کاکە، ئۆکرانیا ناڵێم خراپە، لەگەڵ ڕێزمانی لەوێ دەخوێنن، ڕێزم بۆ هەمیان هەیە، بەمەستم یعنی لە ڕوانەی لە ڕووی ئەکادیمیەوە فەرقی هەبێت بۆ من لەگەڵ بەڕیتانیا بۆ نمونە. سەیری کە لە هەموو ئەو زانکۆیانە حکوومەت چی کردووە، contract ی هەیە لەگەڵ publisher ەکان، زۆربەی زۆری هەرە توێژینەوەکان بە free. بۆ کەسی توێژەر دەست دەکەوێت. یاخود من توێژەرم لە زانکۆ کار دەکەم، دەمەوێت paper ێک publish کەم لە فلانکە journal، journal ەکە داوای پارەیەکی زۆر دەکات، بەڵام لەبەر ئەوەی کە حکوومەت یاخود بانە بە وەزارەت باسکەین وەزارەتی خوێندنی باڵا contract ی هەیە لەگەڵ ئەو publisher ە، تۆ وەکو توێژەر پارە نادەی، حکومەت پێشتر پارەی داوە contract ی هەیە. ئێمە ئەو شتانەمان هیچ نییە، هەمووی لەسەر توێژەرە. هاتووە بە من دەڵێ وەڵا ئەگەر تۆ بەحسێ بڵاو کەیتەوە impact factor ی لە بەینی 0 بۆ 1 بێ 500 هەزار دەدەمێ. ئێ ئاخر تۆ وەرە کاکە پێم بڵێ ئەو publisher ە چێیە؟ تۆ ئاخر publisher یش ڕۆڵ دەبینێ، ئەنوا ئەشکال publisher مان هەیە. یعنی بەس ئەو دەڵێ impact factor ی هەبێ ئیتر تەواو، وەکو ئەو بابەتی هاوردەکردنی خواردن و دەرمان و نازانم چی لێ هاتووە، ئیتر بەس ناوەکە هەبێ حەقی پیای نییە quality ەکەی چۆنە. یان ئیتر مەبەستم ئەوەیە سیستەمەکەش یارمەتی دەر نییە. یعنی بە گشتی دەتوانم بڵێم ئێمە بەڕاستی یعنی توێژەری کورد زۆر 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 کۆڵەوارین بەڕاستی، یعنی دەگەڕێتەوە سەر خۆمان چۆن بتوانین، چونکە بەڕاستی ئێستا وەکو ئاماژەم پێدا ئاسانکاری زۆر هەیە لە ڕێی ئەنتەرنێتەوە، تۆ دەتوانی پەرە بە خۆت بدەیت، بتوانی network ێ بۆ خۆت دروست بکەیت. یعنی چاوەڕێی network ی داخلی بکەیت بەڕاستی وەکو پێم گوتن کارەساتە. بەڵێ. دەست خۆش بێت. بامان شێوە ڕێی جەنابتم هەیە، بەس تەبعەن زۆر جار هەندێک کێشەیە کە زۆر بەشی بۆ حکومەت دەگەڕێتەوە، پێم وایە بە ئێمە چارەسەر ناکرێ و دانیشین و بڵێن ئەو ڕێیا سپێ حکومەت بۆمان چارەسەر دەکا. بناوی کێشەکانە. ئەم بۆ خۆشم یەکێک لە پێشنیارەکانم ئەوەیە کە خەڵک لە لای خۆمان کەمتر بخوێنێ هەتا بۆی بەڕەخسێ، ئەگەر تەنانەت بۆ تورکیا و ئێرانش چ بێت، یعنی زۆر تەواو. ئەوە چونکە بەڕاستی ئەو کەسانێک کە زۆربەی ئەوانەی کە سەرپەرشتی بەحس دەکەن لە لای خۆمان، ئەگە بچێ ناو پرۆفایلەکانیان بۆ خۆشان هیچ ینی نەیانتوانی وەک پێویست خزمەتی ئەکادیمی بکەن و توێژینەوەیەکی بەرچاویان هەبێ، بۆ ناتوان تەڵەبەکەشان وەک پێویست چۆن دەڵێن خزمەت بکەن. ئەمیش قەناعەتم وایە کە تەڵەبەکە نات ینی بچێتە دەرێ بێگومان دەتوانێت هەندێک شارەزاتر بەزەوە، معنای ئەوەش نییە ئەوانەی کە چوونەتە تەنانەت بەریتانیا و زانکۆکانیش بە کەسێکی بەتوانا، چونکە ئێستا زۆر کەسمان پێشێک دێت لە تواناسازی و ئەوانەش چوونەتە دەرێ و لە زانکۆ زۆر بەناوبانگیش خوێندویانە، کەچی گەڕاونەتەوە بەداخەوە لە باری توێژینەوەدا هیچیان پێ نەکراوە. ببورە ئەوان گرتی بەس یەک کەوانەم بدەیتێ ئاماژە بە یەک شت بدەم، ببورە قسەم بڕیت خوا. نا، نا، بەڵام لەسەر بابەتی تواناسازی ئاماژە بە شتێکی زۆر گرنگدا کە باسی بەریتانیات کرد. ئەمە یەک شت ئاماژە بە بەریتانیا بدەم. بەریتانیا دوو سیستەمی هەیە، زانکۆکانی rank ی زانکۆکانیان جیاوازیان زۆرە، زانکۆمان هەیە زۆر نزم، زانکۆمان هەیە زۆر بەرز. لە هەمان کات لە ناو بەریتانیا خەڵکێکی زۆر بەحس بە پارە دەنووسێ، بەحس بە پارە دەنووسێ. خەڵک دەناسم لەگەڵ خۆم بووە بەحسی بە پارە نووسیوە. چۆن بە بەحسی بە پارە نووسیوە؟ assignment ی assignment ەکان هەموو کۆمپانیای پاکستانیە بۆیان دەنێری، بۆت دەنووسن و پارەی خۆت دەدەیت و دەردەچیت و دێتەوە کوردستان. کابرا هاتۆتەوە کوردستان یەک وشە ئینگلیزی نازانێ، یەک وشە ئینگلیزی نازانێ. کەواتە وەکو ئاماژە پێدا ئەوەم ئەوە پێوەر نییە وڵی تواناسازی چۆتە بەڕیتانیا کابرا سەرکەوتووە، یان کابرا چۆتە تورکیا تورکیا خراپ بە نەخێوانیە گەڕێتەوە سەر خۆم. من بچم لە ئۆکسفۆردش بخوێنەوە کەسێکی خراپ و گەندەڵ بم هەر ئەو کەسەم لێ دەرەچێت. ڕاستە بێگومان. ئەم یەکێکە لە پێشنیارەکانم ئەوەیە تەبعەن بۆ توێژەرانی لای خۆمان لە بابی تیۆریدا خۆیان بە قوت کەن. پێم وایە لە زۆربەی بابەتەکاندا بابەت تیۆری تێدایە، هەتا لە بابەتە ئەدەبیەکانیشدا دەتوانن لە بواری تیۆریدا ئیش بکەن. ئێستا ماشەڵا پرۆگرام شتی زۆر هەیە کە بە تایبەت جەماعەتی ئەوانەی کە علمینە دەتوانن هەندێک software ی باش دەستەبەر کەن و توێژینەوەی پێ بکەن. پێم وایە هیچ ئەوەیەک نییە. من ئەوەندێک کە لە توێژینەوەکانی خۆم بەرچاوم کەوتووە، زۆر جار توێژینەوەکانمان ینی باوەکە زۆر زۆر تەقلیدیە، کەچ لە impact factor دوو سێش بڵاو دەبێتەوە. ئەڵبەت معنای ئەوەیە کە هەندێک جوڵاوین و شتێکمان کردووە، خۆی زۆر جار novelty دروستە دەور دەبینێ، بە زۆر جار novelty ەکە بەقەد explanation و بڵێن ڕوونکردنەوەکان و پێداچوونەوەکان گرنگ نییە. یعنی زۆر جار ئەگەر paper ەکە مەجموعەیەک کەسی بڵێن بەتوانای تێدا بێت جوانی نووسرابێ، ئەمە قەناعەتمە دەتوانێت بەلانی کەم لە impact factor یەکوانە بڵاوبێتەوە. چونکە زۆربەی ئەوەی کە ئەمە دەیبینی لە ناو literature دا شتێکی تەقلیدیە و دووارە دەبێتەوە، لەوانەیە 1% جوڵەیەکی جیاوازیان تێکرد بێت، ئەوی دیکە تەقلیدی تەقلیدیە. جا من پێم وابێ دەتوانێت توێژەرانی لای خۆمان هەرچەند قورسترە حەقەتەن، بەس ئەگە بکرێت لە بابی تیۆریشدا ئیش بکەن، کراوەیە و تەنها خۆیان و کۆمپیوتەرەکەیان دەور دەبینن. زۆر زۆر ڕاستە کاک ئیبراهیم، و لە هەمان کاتیش ئێستا بڵێ ئەگەر یەک تۆ search بکەین بۆ زۆر بابەت. Open open data مان هەیە، ینی access open access یشە داتاکان هەمووی. بڵێ ئێمە من کەسێکم بۆ من لە بواری پزیشکی کار دەکەم، داتایەکم دەوێت، ئەو داتای لە خۆمان دەست ناکەوێت، دەتوانم ئەو داتایم دەست بکەوێت لە ڕێگەی چی؟ لە ڕێگەی زۆر وێبسایت هەیە ئێستا، بە تایبەت ئێستا هەیە، وەکو ناسمان هەیە لە هۆڵندا، کە هەر توێژەرێک توێژینەوە بکات واجبە لەسەری ئەو داتای بەکاری هێناوە لە توێژینەوەکەی لەو وێبسایتە یاخود لە ڕێگەی جامیعەکەەوە کە بڵێ جامیعەکە لەوێ upload ی دەکات دایبنێت. هەمووشی open access ە. ئامانجەکە چییە؟ بۆ ئەوەی کە دەرگا بۆ خەڵکی تر بکاتەوە، زیاتر بۆ ئەوروپایە، بەڵام ئەوە سوودی بۆ ئێمە زۆر زۆرە بەڕاستی. وەکو تۆ ئاماژەت پێدا، ئێمە ماشەڵا لە بواری کراکردنی بەرنامەکان زۆر زۆر باشین. هەموو بڵێ ئەو بەرنامانەی کە هەیە هەمووی بە کراکرایی لە ئێمە هەیە، ئەتوانین کاری لەسەر بکەین. بەڕاستی داتایی بۆ نمونە ئەو داتانێک کە open access ئەتوانین بەکاری بێنین، یعنی جوڵەکە ئەکەوێتە سەر خۆمان. بەڕاستی بە یەک تۆز بجوڵین. وەک تۆش ئاماژەت پێدا، زۆر جار هەیە paper هەیە ئەو quality یشی نییە، بەڵام لە impact factor بڵاو بۆتەوە. من یەک دەمەوێت لێرە ئاماژەی پێ بدەم. ناتوانم بڵێم وڵی لەبەر ئەوەی کە بڵێ باش explain کراوە لە impact factor بڵاو بۆتەوە. زۆر زۆر فاکتەر هەیە، پێشتر presentation ێکم کردووە لەسەر ئەوە، زۆر فاکتەر هەیە ڕۆڵ دەبینێت. یەکێک لەو فاکتەرانە لە ماوەی توێژی presentation ەکەم ئاماژەم پێدا، چۆن بتانی مێشکی associate editor hack بکەی. ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی. چەند خاڵێک هەیە، یەک لە خاڵەکان ئەوەیە title. Title زۆر زۆر گرنگە. ئێمە زۆر جار لای خۆمان هەر بەوە ناسراوین، هەر بەوە کار دەکەین، حەزمان لێ دائیمەن شتەکان، بۆ نمونە ها ئەڵێ با من لە بواری جوگرافی باسکەم، هەمیشە هەوڵمان داوە بنووسین عیراقی کوردستان و نازان چی لە title. ئەوە یەکێکە لە هەڵە هەرە گەورەکان. هەر کاتێک title ناوی شوێنی تایبەتی تێدا بوو، ناوی شوێنی تایبەتی تێدا بوو، citation ت کەم دەبێت، گرنگی بۆ خوێنەر کەمتر دەبێت. بۆ لەبەرەوەی کە من کەسێکی دەمەوێت لە دوای بەحسێک بگەڕێم، من دەمەوێت بە جەنرال لەسەر ئەو topic ە، بەڵام کە بینیم ناوی شوێنێکی پێوەنراوە، یەکسەر پاسی دەکەم، ناخوێنم، بۆ من گرنگ نییە. ئەوە یەکێکە لەو شتانەیان. بۆ نمونە abstract. Abstract زۆر زۆر گرنگە، ئەمە یعنی بڵێ گرنگی پێ بدەیت، بە زمانێکی زۆر باش نووسرابێت، حتی ئەگەر بەحسەکەت هەموو نەنێریت بۆ proofreading، abstract ەکە، چونکە associate editor یەکەم کاری ئەوەیە abstract ەکەت دەخوێنێتەوە و quality، بۆ نمونە quality چۆن paper ەکە پرین کردووانە، ئەوە زۆر گرنگە. لە یەکەم فلتەر نەجاتت بوو، فلتەری یەکەم، بۆ نمونە کە associate editor okay دا بینێرێت بۆ reviewer، ئیتر ئەو ئەمێنێتەوە سەر خۆت و شانست. بەڕاستی یعنی دەتوانم بڵێم 50 شانسە 50 quality ە، چونکە زۆر جار reviewer هەیە، من خۆم بینیمە، reviewer هەیە زۆر بە جوانی بۆت review دەکاتەوە، ئەو comment انەی دەنووسێت زۆر زۆر سوودی هەیە، بەڵام reviewer یش هەیە حیز لە بابەتەکە نازانێت، ڕێک paper ەکە وێران دەکات و rejection دەداتێ. مەبەستم چی؟ ینی 50 50 ئەگەرە دەش، بەس یەکەم هاکی، یەکەم خەت کە فلتەری associate editor ە زۆر گرنگە، ئەویش لە ڕێگەی abstract ێکی جوان، title ێکی attractive، بە ناوی شارەوە نەبێت یان بە ناوی شوێنەوە نەبێت، specific نەبێت بۆ region ێک. ئەو شتانە زۆر زۆر گرنگە کە ینی دەتوانیت بڵێ وا لە ئەو کەسە بکەی بتوانێت بڵێ بابەتەکانی بە گرنگ وەربگرێت. بەڵێ. بەس خۆش دکتۆر. سەرت خۆش بێت. خۆشە ئێوە جار پرسیار بکەن ئەگەر پرسیارێکی تایبەتتانە لە دکتۆر. کاک تۆ دەستەکانت خۆش بێ، دەست خۆش بۆ، سپاس دەکەین بۆ بەشداریت و بۆ کاتی بەڕێزتان. ئەوە من ئێستادا خەریکی چەندەوە نووسینی review ێکم لە بابەتەکەی خۆم، یعنی ئینشاڵڵا دەبێتە review. دیقەتم داوە لە هەمان بابەتی خۆمدا لە ساڵە جیاوازەکاندا، بۆ منە 2006، 2009، 2011، 13، 16، 18، 19، ئەوە 20یش نەمبینیوە، یعنی بە هەمان ناو recent progress in بۆ نمونە shape memory alloy یا in high entropy alloy، بارحاڵ هەمان شت هەیە. یعنی کابرا هاتووە تەنها review چی کردووە؟ هەموو review ئەو شتانەی کردووە کە تازەن، یعنی هەر هەمان نووسەر. من چوار article یم download کردووە کە بەکاری دێنم بۆ ئیشەکەی خۆم، هەر چواری هەمان ناوی هەیە، هەمان نووسەر، هەمان ئەوسەرە، بەس تەنها چی کردووە؟ Review شتە تازەکانی کردووە. تەنانەت ئێستا review 2013 یا 15ەکەی دوو لاپەڕەیە و citation یشی بەرزە و بڵاویش کراوەتەوە و هیچی نێکی نییە. بالضبط، ئەوە من ویستم پرسیارم لێ بکەم چەند citation ی هەیە. ئەوە یەکێکە لەو ڕێگەیانەی کەوا بە تایبەت هیندی زۆر حەزیان لەو شتەیە، هیندی زۆر حەزیان لە review کردنی paper ە. بۆ؟ لەبەرەوەی کە زۆر بە ئاسانی لە ماوەی ساڵێکدا تۆ بەلای کەمی 30 citation ت بۆ یاخە 30 citation زۆر زۆرە. تۆ ئەگەر بۆت بێ لە ماوەی ساڵێکدا، تۆ بەس ئەوەت پێویستە تۆ H index ت بەرز بێت و citation ت بەرز بێت. ئیتر کە کەوتیتە ناو بوارەکە ئێستا و کابرایە بۆ نمونە کوردەواری خۆمان دەڵێ ها فێڵەکەی دۆزیوەتەوە هەر بە review کردەکان دەنێ و citation ی زۆر کردووە. ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی بتوانی ها ئەو gap ە بدۆزیتەوە لە چۆی بوارەکەی تۆیدا بتوانیت کاری تێدا بکەیت. ئەوە لای خۆمان بە تایبەت لای خۆمان بەڕای من یەکێکە لە لەو بوارانەی کە بتوانیت یعنی بیتە دەرەوە بیتە دەرەوە لەو چوارچێوە داخلی خۆمان. بالضبط citation ەکانی هەمووی ئێستا من دیقەتم داوە citation ەکانی 2000 و 3000 و تەنانەت دانەیەکێ 2006 کراوە ئیشەکە زۆر بۆ ئەو کاتە تازە بووە. هەر review paper ە یعنی نزیکی ئەگەر چۆن دەڵێ زاکیرەم هینم وێڕەڵ 5000 و شتێکە. بەس یەک article 5000 و شتێک citation ی واتە. بالضبط. ئەوە وەکو ئەنیشتەی زۆر زۆر گەورەیە بەڕاستی. ئێمە جارێکە citation ێکم بۆ دێ لە research گەر زۆر جار سەیری دەکەم کە citation ێکم بۆ دێ مە دڵخۆش دەبین جا تۆ حسابی خۆت کە ئەوەندەت بۆ دێت. بەڵێ. ڕاست. ئەوە ئەگەر لەسەر review هەر شتێکی کەتەوێ خۆشحاڵ دەبم. من mic ەکەم دادەخەم بۆ ئیکۆ دروست نەبێ. ئەگەر comment ی کەتەوێ لەسەر review خۆشحاڵ دەبم چونکە من ئێستا لەسەر review یش دەکەم. بەڵێ بەڵێ. عەفو. سپاس. وڵای ڕاستی وەکو شتێک بڵێ تایبەت بۆ review نیمە بەڵام وەکو ئەوەی کە بڵێ لی دەزانم نووسینی review زۆر زۆر قورسە بەڕاستی. چونکە یەکێک لە کارەکان نووسینی review ئەوەیە کە تۆ بۆ نمونە ئەو topic ەی کە هەڵی دەبژێریت چۆن ئەو journal انەی کە review دەکەیتەوە ئەو paper انەی review دەکەیتەوە پۆلینی دەکەیت بۆ نمونە لە ژێر دوو گروپە لە ژێر سێ گروپە بەو شێوەیە زۆر جار لە ڕووی نووسینیشەوە ینی تۆزێک ئاڵۆزە بوو ئەگە کەسێک کە بڵێ زمانی ئینگلیزی native نەبێ یاخود بڵێ زمانمان ئێمە کە زمانی دووەم و سێیەمانە بڵێ تۆزێ زەحمەتە کۆنترۆڵکردنی ئەو هەموو بابەتە. من وەک خۆم تەکنیکێکم بەکاردەهێنا بەڕاستی بۆی کەوا بۆ نمونە ئەگەر 20 paper م review دەکردەوە لە ناو بەحسەکەی خۆمدا ئەموت فلان کەس ئەوەی کردو فلان کەس ئەوەی کردووە چکە زۆر ناخۆشە تۆ هەر دووبارەی دەکەیتەوە دەڵێی فلان کەس ئەوەی کردو فلان کەس ئەوەی کردووە. یعنی زمانەکەمان ئەوەندە بەقوت نییە بتوانین کۆنترۆڵی ئەو هەموو مراوەغە بە نووسینەکە بکەین. چیم دەکرد؟ زیاتر لە ناو figure ێک دامدەنا. figure ەکەم دەکردە دوو گروپ بۆ نمونە دەمگوت گروپی فلان گروپی فلان لە گروپی فلان ئاماژەم بۆ بەس ناوی ئەو author انەدا کە ئیشیان لەسەر کردبوو گروپەکەی تریش ئەو author انە. لە ناو text ەکەش دەمنووسی وەکو لە figure ی فلان دیارە فلانکە گروپ ژمارەیەکی ئەوەندە بڵێ توێژەر فلانکە کاریان کردووە. یەکسەر تۆ هەمووت cover دەکرد. مەبەستم ئەوەیە دەتوانیت تۆ ئەو تەکنیکانەش بەکاربێنیت یعنی figure ی لە ناودانیت و table ی ناودانیت بەڵام ببورە وەکو شتێک specific بۆ review شتێکی وام لەدەست نییە بەڕاستی ئێستا. زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ. ئەوە سەرت خۆش بێ. بالضبط review قورسە ئەمما هەیە وەکو ئەوی مامۆستاش یا محازەرەی review ەکە باسی کرد هەیە تایبەت لە بوارێکی یعنی ها تۆزێک specific تر هاتووە review ی کردوێتەوە. زۆر ڕاستە. ئێستا من بابەتێکە زۆر چۆنەوە بەربڵاو و تازەیە دوای هاتووە ئێستا من خەڵک هەیە تەنها لە mechanical property یعنی چگە ئەو هەموو property هەیە هاتوو بەس لە mechanical property review ی کردووە. زۆر ڕاستە. هاتووە application ەکانی نەک property هاتووە یەکێکی کە بەس لە application ێکی تایبەتی review ی کردووە و بەو نە 20 لاپەڕە 15 لاپەڕەیەکی نووسیوە و کە چەندین paper ی بەکارهێناوە و هاتووە چۆن دەڵێ هەموو ئەوانەی زەق کردوێتەوە بە تەواوەتی چۆن دەڵێ هەری خستووە. زۆر ڕاستە. دەستەکان خۆش بێ. عەفو من پرسیارم نییە ئەگەر جەماعەت پرسیارێکیان هەبێ با فەرموون. دکتۆر بەزاهد پێ ناچێت کەسی کە پرسیاری هەبێ. لە خزمەت. لە محاضرەکانی داهاتوودا ئیتر هەر ڕۆژێک کە جەنابت بۆت بۆ ڕەخسێ محاضرەی دیکەمان بۆ دابنێ ئیتر مانگێک کەش بێ ئاساییە. وەڵاهی ئەتوانم خۆشحاڵیشە بم پێشتر بابەتێکم دانابوو لەسەر لەسەر هەندێک لە journal ەکان چۆن journal ی باش و خراپ جیاکەیتەوە و یاخود بۆ نمونە ئەو پێوەرانەی کە journal ی باش و خراپی پێ جیاکەینەوە بابەتێکم دانابوو لە گروپ پێشتر بڵێ قسەم لەسەری کرد دەتوانم تۆزێ دەستکاری بکەم بەڵام وعدی بۆتان نادەمێ بەم زوانە بڵێ چونکە تۆ زۆر مەشغوڵم بەڵام ئینشاءڵڵا یعنی لە دەوری مانگێک ئەوها ئینشاءڵڵا پەیوەندیتان پێوە دەکەمەوە بە خۆشحاڵیەوە چونکە خۆشم حەز دەکەم بەڕاستی هانی هاوڕیانی خۆم بدەم و خۆشم هەم هاندانێکە بەڕاستی کە دەبینم بڵێ خەڵکانێکی زۆر لە هەمان بوار کار دەکەن و لە دایانەوێت توێژینەوە بکەن بە تاکید بە خۆشحاڵی و ئینشاءڵڵا. زۆر زۆر ساکە دەست خۆش بێ یاخوا ئیشەڵا سوود لە زانیاریەکانی جەنابت وەردەگرین لە داهاتوودا. زۆر سپاس. زۆر سپاس کاک دکتۆر، ئێمەش دەستخۆشیمان هەیە بۆ بەڕێزتان و بۆ هەموو ئەو هاوڕێیانەی کە سەرت خۆش بێ کاک. لەلایەن بۆ بەڕێز ڕێکخست. هیوادارین بەردەوام بی لەگەڵمان تاوەکو ڕێچکەی سەرکەوتنەکانیش بە ئێمە نیشان بدەن و ئێمەش بە هەمان شێوەی ئێوە هەنگاو بنێین. ان شاء الله بە تەئکید وەکو وەکو ئاماژەم پێدا لەوانەیە من وەکو خۆم با نەیڵێم سەرکەوتنی خۆم بەڕاستی چونکە من خۆم لەوانەیە بۆ خۆم پێم باشە بەڵام کەسێک شروانێ بینێت بەڵام دەتوانم بڵێ ئەوە بڵێم کەوا بتوانم ببمە هاندەرێک بۆ کەسی بەرامبەر بەڕاستی چونکە زۆر زۆر گرنگە هاندەر هاندەرت هەبێت و ئەگەر کەسێک نەبێت بیبینی یاخود ڕێزکە بتەوێت ڕێزکەی ئەو ببیت ئەوە تۆ زەحمەتە بەس ان شاء الله بە پێی توانا ئەگەر هەرچی بە من بکرێت لە خزمەتدام. دەی زۆر سپاستان دەکەم زۆر سپاس. کاکتۆر دەست چاو خۆش بێ یاخوا. دەستی هەموو لایەک تایبەتین لە کاکتۆر محازەرەکە کۆتایی پێدێن ئینشەڵا لە هەفتەکانی داهاتوودا ئینشەڵا متابعەی گروپی مەسنجەرەکەمان بکەن ئەگەر ئینشەڵا محازەرێک کەمان هەبوو یان بەڕێزێک کە وەڵامی داوەتەکانیان داینەوە ئینشەڵا لینکەکەی بۆتان دادەنێن و لە چەناڵەکەمان بڵاوی دەکەن ئەوانی کە نەیانتوانی بەشداری بکەن بە هیوای چۆن دەڵێن استفادەکردن لە زانیارەکان ئینشەڵا. کاتێش خۆش بۆ هەموو لایەک هاوڕێیان. دەستان خۆش. دەست خۆش بێت جان کاتێکی خۆش زۆر سپاس. خواتان لەگەڵ.